بکیت او کرستە پزیشکی کە پێویستە بۆ ئەنجامدانی هەموو پشکنینێکی کۆرۆنا. لە هەرێمی کوردستان سێ تاقیگەی تایبەت بە پشکنینی توشبووانی کۆرۆنا هەیە. پشکنینەکان لە ڕێگای ئەم کیتانەوە ئەنجام دەدرێن. بەبێ ئەم کیتە هیچ تێشتێکی کۆرۆنا ناتواندرێ ئەنجام بدرێت. و بە پێی شێوازی دروستکردنی کیتەکان دەردەکەوێتەوە هەر کیتێک توانای ئەنجامدانی چەندان تێستی کۆرۆنا هەیە. ئێستا ئەو کیتانەی لە هەرێمی کوردستان هەن لە نێوان 50 بۆ 150 پشکنینیان پێ ئەنجام دەدرێت. ئەو کاتەی کۆرۆنا هاتوو هێڵی بەرگری هەرێمی کوردستانی بڕی هیچ کیتێک نەبوو، بەڵام ئێستا لە تاقیگەکانی هەولێر، سلێمانی و دهۆک ڕۆژانە دەتواندرێ زیاتر لە 700 پشکنینی کۆرۆنا بۆ گومان لێکراوان ئەنجام بدرێت. هەر پشکنینێکیش 4 بۆ 5 کاژێری پێدەچێت. یەک تێست نەک چەند تێستێک، تێستێک بەتەنە بینی 4 تا 5 ساعت ئەوێت تا تۆ لە سەرەتاوە تا بگەیتە کۆتایی ئەنجامەکە. ئەگەر زمان چەند تێستەکان زیاد بکا، مەسەلەن وەک ئێمە لێرە ڕۆ جاروایە 750 تێست لە یەک کات ڕانەکەین، تەمان لەوێ کاتەکە زیادەکا ئەروا بۆ 8 ساعت جاروایە 9 ساعت. لە هەرێمی کوردستان لە 5 سەرچاوە نمونەی پشکنینەکان وەردەگیرێن لە کەرەنتینەکان، بەرکەوتوانی توشبووی کۆرۆنا، تیمەکانی تەندروستی و ئەمنی، گەڕاوەکانی دەرەوەی وڵات و هەروەها بە شێوەیەکی هەرەمەکی لە مارکێت، نانەواخانە و بازارەکان. بۆ دڵنیابوونەوەی تەواویش لە توشبوونی هەر کەسێک بە کۆرۆنا 2 جار پشکنینی بۆ ئەنجام دەدرێت. ئەمە وەکو تیمی تەندروستی خۆپاراستنی تەندروستی ئەمە وەکو تیم دین حسب ناوەکان ئەوەی ساردەمی ڕۆژێکی پشکنینەکەی لۆ دەکەین لە ئوتێل دەمێنی حتا نەتیجەی فەحسەکەی وەردەگری ئینجا دەستەوە ماڵێ ئەگە نێگەتیڤ بوو. لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسەکەوە 6242 پشکنین بۆ گومان لێکراوان ئەنجام دراوە. وەزارەتی تەندروستی دە هەوڵدایە جگە لە سەنتەری هەولێر، سلێمانی و دهۆک، لە هەڵەبجە و قەزای سۆرانیش تاقیگەی تایبەت بە پشکنینی کۆرۆنا بکاتەوە. ژمارەی توشبووانی کۆرۆنا بەردەوام لە بەرزبوونەوەیە. بۆیە وەزیری تەندروستی هۆشداری دەدات لە سنووردداربوونی تواناکانی سیستەمی تەندروستی. ئەوی لە هەرێمی کوردستان ئەو ڕێکارانە دەکرێت لە هیچ شوێنێک تر بەو شێوازە فراوانەی بۆ پێوکردن و سکرینینگ و وەرگرتن و هەموو کەرەنتین و هەموو مسافرێک و هەموو گومان لێکراوە، هەموو ئەو شوێنانە سامپلی هەرەمەکی ڕەندەم سامپلینگ بۆ گوندەکانی سەرسنوورەکانیش کراوانی نزیکن. بەم شێوازە فراوانە بووە هۆکاریەوەی کە بە تایبەتی لە ماوەی هەفتەی ڕابردوو ڕێژەیەکی زۆر لە ڕەسیدی ئەو تێستانی هەمان بۆ بێتە خوارەوە ئێستا لە بوارێکی کورتێنانی تەواودایین بۆ ئەم تێستانە، بەڵام ئۆردەر و هەوڵی بەردەوامیشێ بۆ کڕین و دابینکردن. لە هەرێمی کوردستان لە کۆی ژمارەی توشبووان تەنیا 2 حاڵەتی مردن تۆمار کراوە. بۆیە وەزارەتی تەندروستی ڕایدەگەیەنێت هەرێمی کوردستان لە قۆناخی کۆنتڕۆڵکردندایە و هێشتا دۆخەکە لەدەست دەرنەچووە. مرۆڤیش لە کۆرۆنا بەهێزترە. ڕەندە جەمال، ڕووداو، هەولێر.